ئێستاش ئەچینە لای کاک ئاکۆ شارۆشی با بفەرمێ بۆ شعرەکانی. ئازادی ئازادی مافە ئازادی مافە نەدروشمە نەلافە نەگەزافە ئازادی مافە نەوەکو بەخشش دەسەنرێ نادرێ بێ هەوڵ و کۆشش ئازادی مافە ئازادی مافە حوکمی گەلە نەوەک مەرەکەبی سەر کاغەز و نووسینی نێوڕەفا ئازادی بۆ تاک و نەتەوەیە لە سایەیدا ئاڵا شەکاوەیە ئازادی هەناسەی ڕۆح و هەستە سەقامگیری ژیانە و هێزی دەستە مەزلوم لەبەر ستەم واوەیلایەتی لەبەر کۆت و زنجیر و کۆیلایەتی عەقڵ و مەنتیق تەوەلایەتی مرد بۆ ئازادی تەخەلایەتی مرد بۆ ئازادی تەخەلایەتی ئازادی دەنووسینەوە بە ئەشکی دایکی شەهیدان ئازادی دەچنینەوە لە سایەی خوێنی شەهیدان ئازادی شکۆی ئینسانە بەسەر بەرزی ژیان ڕەخسانە دوندی ئیرادێ و قەڵای سەربەستی و هێزی دەستانە ڕابوونە لە خەو هەستانە ڕابوونە لە خەو هەستانە ئازادی خۆراکە ئاوە هەناسە و بینایی چاوە واتای مانەوە و ژیانە بۆ گەل وجود و کیانە بۆ گەل وجود و کیانە ئازادی فرینە بۆ پەپوولەکان لە ئاسمانێکی ڕەنگ سوور بە تیشکی هەڵاتنی خۆری ژانویستان ئازادی کۆچە بۆ باڵندەکان لە ئاسمانی ڕەنگ سوور بە پرشکی ئاگر و مۆتەکەی تاریکستان ئازادی کەناری لەنگەرگرتنی ڕۆحە بەرهەمی بیر و هۆش و هەستە نەک ملکەت بوون لە نێو قەفەسدا نەک ملکەت بوون لە نێو قەفەسدا وەک چۆن ڕێسمان بێ ئاسمان نابێ وەک چۆن ڕێسمان بێ ئاسمان نابێ گەردوون بێ ئەستێرە و مانگ نابێ هەر وەک چۆن زەوی بێ دەریا نابێ وچان لە خەباتکاریە نابێ ئازادیش لەسەر شۆڕیە نابێ ئازادیش لەسەر شۆڕیە نابێ